بریتی لە پرۆژەیەکی هاوبەش لە نێوان سنتری ڕۆشنبیری بابان لەگەڵ کۆمپانیای ڤی پانێر ئامانج لێی کێشانەوەی یەکەمین نەخشەی شاری سلێمانی لە سەردەمی ئیبراهیم پاشای باباندا کە ئەتوانین بڵێین 236 ساڵ یا زیاتر یا کەمتری بەسەردا ڕۆشتووە کە من بەڕاستی خۆی ئەرکێکی زۆر گران و قورسە بەڵام بەڕاستی زەڕورەتێکی زۆری هەیە بەوەی کە ئێمە بزانین گەڕەکە کۆنەکان کە ئێستا پێیاڵن گەڕەکە کۆنەکان و ناوچە کۆنەکانی شاری سلێمانی لە یەکەمین دروستبوونی شاری سلێمانی بزڵبێت کوێکوێ گرتوێتەوە و سنوورەکەی چۆن بووە و بۆ ئەمە بەسێژ ئێمە بەڕاستی ئەمڕۆ لە لێرە کۆبینەتەوە کە پرۆژەکەمان دەست پێ ئەکەین بە یەکەم سیمپۆزیۆم کە پێکهاتووە لە کۆمەڵێک سیمینار کۆمەڵێک مێژووناسان و ئەکادیمیستان یەن ئەمڕۆ لێرە هەرێکی لە یەکێ لە بوارەکانە ئەو پرۆژەیە وەکو پێشتر وتم هەنگاو بە هەنگاوە لە هەنگاوی یەکەمە چاوەخرێتە سەر تەنیا ئەو گەڕەک و بینایانەی کە لەو سەردەمە دروستکراوەوە لە هەنگاوەکانی ترە بۆ بەرەو پێشچوونی شارەکە لە سەردەمی میرانی باباندا و دواتر لە سەردەمی شێمەحموە و دواتر لە سەردەمی ئینگلیزە و هەتاوەکو سەردەمی پاشایەتی و جمهوریەتی عێراقی و هەتاوەکو 2003 ئەم هەنگاوانە هەنگاو بە هەنگاو بڕۆین بۆ خزمەتی شارەکە بتوانین شتێ بکەین.